گەیشتین بە بەهاری ئەوین دەستی ئەمەی واگرتو هەڵپەرین تا پاییز و گەڵاکان وارین خەموو دەردی ئێمەش نازانین عشقی تۆ وەک یاری خودایە دەستی یەک دەگرین و دەڕۆین بەو ڕێگایەک کە هەزار ڕێگای لێ بۆتەوە هەزار جار گم بووین و یەکترمان دیتەوە ئەوەندەی لە دونیای خیاڵدا ماوەوە بەڵام تۆ هیچ کاتێک نەهاتی لامەوە پەنجەرەی دیوەم کرد بەکەوە گوڵی من ببینی فرمەسکۆ